نیوەڕۆ تێپەڕیوە، بەڵام کڕیارێک داوای قاوەڵتییەکی تایبەت دەکات بە دەستی کاکسااتی. با بزانین هیچی لێ دەزانێت. هەموو ناوە پەنیرەکان بێنە باشە بەچاوە. من بەیانیان کە لە ماڵەوە نانی بەیانی لای من هینات خوسی خۆی هەیە. بەشی زۆری میێوانەکانی من لەوانی بێگانن کە لێرە لە هی سەفارەتەکان لەگەڵ ئەوانی ڕۆژنامەن و جایەتێک. بەیانیەگە لای من بمجارێ لای هێرۆ نیست چێکی تیژیان دەدەێت. پاشان پەنیری خۆماڵی ڕەوەندی خۆمان بە ژاژیەوە یا پەنیری ئەوانی تریژە قوتو هەندێک لەو پنجانی کە لە توی چاشەوە دەی بۆ ئێرە ئۆملێتەکەی بەڵام بە گۆشت و شت ناکرد بە سەوزەیە. بۆ کەسێک سەرکارێکی باشی لەگەڵ قسەی خۆش و سیاسەت و دیپلۆماسیەت هەبێت، ئاسانترین کار ڕازیکردنی کڕیارانە. سلام علیکم. سلام بەخێر بێ. چەندیە؟ نەبهایە سیهزار ما. ئەگەر تو بخوازی شتێ باش بکڕی شتێ باش قیمەتی جەنابی تو دەمەکە شتی باش کیلۆیەک بگرم. چەسەر چاوە مە هەبا مەرحەبا سەر چاوە بەقڵاوە چەند بێ؟ سیهزار نیو کیلۆ شتە نیو کیلۆ سەر چاوە. ماشەڵا کڕیار لەسەر کڕیاردێن. گەر هەفتەیە کاک سعدی لێرە کار بکات خاوەنکار حسابی خۆی نازانێ. سلام علیکم. ئەو ڕاهاتم یارمەتی برادران دەم خێربەی سەرچاو لە فرۆشتنی و لە ئامادەبژی. سلام ئێمە لە ئۆفیسەکانی خۆمان بۆ گەم بووین. جاروبار دەبی کەمەک هەوای پاشمان لێ بدە. ئێدەوەرن مەرن ئەمە سەر پێمان خۆشە بێنە ناوەژی بەڕێز وەڵاهی ئەو پاستانەم دەویست گۆتم مەگەر ئەوانەی بنەوە ئەوانم دەست خۆش بیدانەکەم لەو ئەلەوەی دانێنگازێت نێ چاوت خۆش بیمەمدونم. بەڵێ ساری چەند ئەوە بەڵێ ئەدی ئەوەی سەرەوەتر ئەوەی سەرەوەتر چلو پێم بەڵێ هەر بە چلە زاریەکەی بەڕێکردنی کڕیار بەم شێوەیە دەبێت. بزانین خاوەنکار ڕای چیە لەسەر کارەکانی کاک سعدی. کاک سعدی جێ ئینسانێکی پێشمەوی ناز نەتکرد، ئینسانێکی سیاسەتمەدار و ئەو نیشاندەدا. ئیشێویجی ینی بوونا ڕۆژای یەکە من گەلەک باش بوو. هەنمەوسا مە باوەڕ نەتکرد و هەڵقاس شۆلێکی باش بکە. ئەمەیان هەواڵێکی خۆش بوو. ئێستاش نۆرەی حەق و حیسابە. بزانن کاک سعدی چەندی دەکەوێت. لە بەیانیەوە مەراقی بوو بۆ ئەوەی بزانین ڕۆژانەکەی چەندە. شێک سادی الحەمدللا تەمام مەڕۆ زۆر سپاس دەست خۆش. ئیشەکانمان پێم وایە ناگڵاسێکمان شکان نە شوشەیەکمان شکان دە هیچ قەتوار دەست خۆش ئاگادارن شخۆی ڕۆژانەکەی هەبوونا تەلورێ ژمەرە بەس بشخۆ زێدەتر بوو و چ خۆ توزانی مەگوت و چل حەزار ڕۆژانەیە جەمەی مایشێتی زیاد کرد. ئەمزانن مەتەلگەرێک زیاش ئەو کرد. ئەجا درێتە بچی خۆش بێم کارویجی بنەوێ. ئەس بە باوەرم ینی تشۆلێ سیاسەت ێ بکی چمەرە چێترێ و ئالیکاری فەقیرەرە بکەنیشۆلیکاری مەرە بکرد شۆلێ من کێرە بکر نایە ناێ ینی شۆلێتە جوێ چێترێ ئەس باوەرم. جا ئەم مادەم مایشێتە زۆر کریە ئەمێ شێست هزاری بوو چێترە. زۆر تەواوە تۆش لەشت ساغ بێت و خوا ڕسخت بدات.